قیررانانی دارایی بۆتە هۆکارێک بۆ ئالۆزبوونی کێشەی نێوان خاون خان و کرچیەکان. بە تایبەت لە ئستادا بە هۆکاری قوڵبوونەوەی قەیرانانی داراییەوە هەندێک لە کرچیەکان لە توانایان دانە کە لەوادەی خۆیدا پاری کرێخان و بە خاون خاانۆکان بدن. پێمما ئەمو گەنجەکان مانی سااتە خێزانناەنە لەبەرەوەیکە خاوی دەستناکەی. هەریخان زۆر زۆرە خە زۆر ایی ڵەکات بۆ کریخانی. من خۆم خاام نێر خانەمەەیە مۆزەویات یا. قڕی محرەمە پارەی نییەکی پرسیە ماگە بەخواکرێنەداابێت. نە بەخوا پێشم نەوتتە بۆی د نادێ، ئا واسەکەەوە ئەڕوا برە. مای دو ساڵ دەبێت کۆمەڵەیە کی تایبەت بەکرنشینان لە دەڤری گەرمان دامەزراوە. بەرپرسی و کۆمەڵەیە ئاماژۆ بۆ دەکا کە ش زار ئەندامان هەیە، هاوکات هۆژداری بە حکوومەتی جدا. بە هۆکاری دابشەکردی زەوی و یەکەنیشتە جەبوون کێشە لە نێوەندی خێزانەکانیشدا. دروست بووە. ئێمە لە ساڵی 40 تا و ئێستا نزیکەی ش ه00 ئاندام گیریمان کردووە و تا600 هزار کرێننشین کە پێک هاتووە لە کورد و بەپی ئەو مەرججانەی کە لە فۆرمەکەی ئێمەدا هەیە نزیکە هزار کرێننشینمان هەیە.سەرەکیترین گرفت کە لە ئەم ساڵدا. بابل زۆرترین زۆرترین کێشەکە لەم ساڵدا بۆ کرنشینان هەە کێشەی نیشتتەجیێبون بووە، بەهۆی ئەم خەیرانە دارایی کار ڕووی لە ناوچەکە کردووە. خێزانی وا هەبووە خاوە مڵکی وا هەبووە کە کێشەی لەگەڵ بابلین کرچەکە یا هەبووات ئێستا لە محکەمەیە یان پناای هێناوتتە بەر ئێمە ئێمەش بەپیت توانە هەوڵ ماداوە بە تەن کشەکانی ئەوانەوە بڕۆین. بەڵام لە ئێستادا کاسەی سەبری خەڵکو و کرنشینان هاتووەتە سەر و، ئێمەش ناچارین کا ئەگەر بێت ولیانە پەیوەندی دارەکان و حکوومەت هەڵ نەستێت بە دابینکردنی یەکەی نیشتە جێبوون بۆ ککرنشینان ئەوە ئێمەش ناچارین دوای ڕی خڵک بکەین پڵبوونەوەی کشە خێزانەکان بە هۆکاری دابشنەکردنی ەوی یەکەی شتە جێبوونە دەڤری گررمان لە کاتێکدایە کەناو بەناو وەزارەتی شارەوانی و گەشت و گوزاری حکوومەتتی هەرێمی کوردستان مژدەی. دا بەشکردنی زەوی لە هەرێمی کوردستان ڕادەکەێنێ، بەڵام ئەوەی کەوەزاتی شارەوانی و کومژدە ڕایدەگەێنێ بۆ کرنشینان و ئەو کەسانی کە جێگەڕێگەیانێ دەڤری گرمیان تەنیا قسەیە نەک مشدا. بڕیار محەممەد کەناڵ ڕێگ دەڤری گررمیان.